آیا درۆنەکانی تورکیا کێ دەکەنە ئامانجو؟ درۆنەکانی میلیشەکانی ئێران کێیان بە ئامانج گرتووە؟ درۆنەکانی تورکیا تەواوی هەرێم بەهۆی بوونی چەکدارانی پەکەکە و درۆنەکانی ئێرانیش پارچەیەک لە هەرێم کە لە ژێردەسەڵاتی پارتیە دەکەنە ئامانج. ئەوەی ئاشکرایە هەر یەک لە ئێران و تورکیا بە درۆن ناو بەناو هێرش و پەلامەر ئەنجام دەدەن، بەڵام ئامانجی پێکانی هێرشی درۆنەکان لەلایەن هەردوو وڵاتی تورکیا و ئێران جیاوازە. تورکیا بەهۆی بوونی بارێگەکانی پەکەکە سنووری هەرسێ پارێزگەکانی هەولێر و دهۆک و سلێمانی دەکاتە ئامانج، واتە بۆی گرنگ نییە سنووری پارتی بێت یان سنووری ژێردەسەڵاتی یەکێتی، چونکە لە ڕابردوو لە زاخۆ تا خانەقین لەکوێ چەکداری پەکەکە بوونی هەبوو بێ بە ئامانجی گرتووە. پەکەکە لەکوێ بوونی هەبێت تورکیا درۆنەکانی دەخاتە کار و ئامانجەکانی خۆی دەپێکێت، بەڵام ئەوەی جیاوازە درۆنەکانی میلیشیەکانی سەر بە ئێرانن، تەنها هەولێر و دهۆک کە لە ژێردەسەڵاتی پارتین بە ئامانج دەگرن. بێبوونی هیچ پاسە و بەڵگەیەکی ڕوون، واتە سنوورێک کە پارتی لێی حکومڕان نییە لە هێرشی میلیشەکانی سەر بە ئێران حەساونەتەوە. ئەمەش دەرخەری تەسلیمبوونی ئەو شارانەیە بە میلیشەکان و ئێران. ئامانجی هێرشی میلیشەکانی سەر بە ئێران بۆ سەر سنووری پارتی ئامانج لێی تەنها لێدانە لە هەرێمی کوردستان. جگەلە سنووری ژێردەسەڵاتی پارتی هیچ شارێکی دیکەی کوردستان ناکەونە ژێر بردوومانی درۆنی میلیشەکانی ئێران. درۆنەکانی تورکیا لەیان چالاکیان لە ناوچەکانی شێرازێ و ناوچەکانی بادینان و سنووری سلێمانی و پشدەر و گەرمیان ئەنجام داوە، کە ئامانجی تورکیا تەنها بەهۆی بوونی چەکدارانی پەکەکە بووە لەو ناوچانە، چونکە هەمیشە پەکەکەی بە مەترسی لەسەر ئاسایشی تورکیا زانیوە. پرسیارەکە ئەوەیە درۆنەکانی میلیشەکانی سەر بە ئێران بۆ جیاوازی دەکەن لە نێوان شارەکان و تەنها سنووری پارتی بە ئامانج دەگرن؟ بۆ تەنها ژێردەسەڵاتی پارتی بردوومان دەکەن، بەڵام سنووری ژێردەسەڵاتی لایەنی تر بە ئامانج ناگرن، بەڵکو دەستیش دەخەنە دەستیانەوە. بۆ شاری تر بە ئامانج ناگرن؟ جگەلە سنووری هەولێر و دهۆک، ئایا شارەکانی تر کوردستانی و سەر بە هەرێم نین یان بۆیان ڕوون بۆتەوە؟ ئەو شوێنانەی لە ژێردەسەڵاتی پارتی نین خۆیان حاکمن تێیدا. ئەوەی لێرە ڕوون بۆتەوە ئەوەیە میلیشەکان ناوچەکانی ژێردەسەڵاتی پارتی بە تاکە شوێن دەزانن کە ڕێگربن لە بەهێزبوون و فراوانبوونی هەژمونی ئێران و باڵادەستبوونی میلیشەکان. پێچەوانی شارەکانی تر لە شارەکانی تر میلیشەکان حکمی وهەمی و بڕیاری ڕهای تێدا دەدەن. سنووری ژێردەسەڵاتی پارتی درۆنەکانی تورکیا بە ئامانجی دەگرێت کە بەهۆی بوونی چەکدارانی پەکەکەیە لەو ناوچانەی بردوومان دەکرێت، بەڵام درۆنەکانی میلیشەکانی ئێران تەواوی سنووری پارتی بە تایبەت پایتەختی هەرێم بە ئامانج دەگرن، کە ئەمەش نیشاندەری ئەوەیە پارتی پاراستنی قوارەی هەرێمی لە ڕابردوودا گرتووەتە ئەستۆ، هەروەها ڕێگری لە بەهێزبوونی میلیشەکانیش کردووە لە ژێردەسەڵاتی خۆی. بۆیەش لە پێناو تێکدانی ئارامی و ئاوەدانی سنووری ژێردەسەڵاتی پارتی میلیشەکان هەوڵ دەدەن بە هێرش و پەلاماری درۆن بیخەنە ژێر فشار تاوەکو تەسلیمی ئەجەندەکانیان بێت. بەڵام پارتی هەمیشە شەڕی پێخراپترین بژاردە بووە، بەڵام لە شەڕیش خراپتر لای پارتی تەسلیم بوونە. بۆیە تەسلیمی ئەجەندەکانی میلیشەکانی سەر بە ئێران نەبووە. هەرچی میدیاکانی تورکیایە هەرزوو چالاکیەکان و زیانەکانیان کە بە چەکدارانی پەکەکە دەگەیەنن بڵاوی دەکەنەوە، بەڵام هەرچی میدیاکانی میلیشەکانی سەر بە ئێرانە هەرزوو هێرشەکەیان بۆ سەر شوێنە ستراتیژیەکانی هەرێم وەک فرۆکەخانە و پایتەختی کوردستان بڵاو دەکەنەوە، چونکە میلیشەکان بۆیان ڕوون بۆتەوە ئەو شار و ناوچانەی پارتی حکمی تێدا ناکات چیان بوێت بۆیان دەچێتە سەر و خۆیان بڕیاردەری یەکەم و کۆتان لەو سنورانە.